بینەرانی خۆشەویستی تلویزیۆنی ئیسکرا هەم لە خەمەتتانە بۆ پێشکەشکردن بەرنامەیەکی تر لە بەرنامەکانی نگاهی هەفتە. لە بەرنامەی نگاهی هەفتەی ئیمڕۆ نەشریەی ئیسکرای 850-تان پێ موعەرەفیەکە. هەروەها لەسەر بابەتی بازگوشایی مەدارس بە 13 مێر و ئامادەیی مردم لە شار و دەیهاتەکانی کوردستانە بۆ شرکەتیان لە تەجەمعاتی 13 مێرە لەگەڵ ئێوە ئەزیزان قسە و باسێکەکە. نەشریەی ئیسکرای 850 ئەمە سەحفێوەڵەکەیە بە سەردەبیری عەبدولی گوڵپەریان منتشر بوو. نەشریەی ئیسکرای ڕۆژانی چوارشەمە منتشرە بێ. لەم شمارەی نەشریەی ئیسکرا مەتالبێکی زۆر متەنەوە منتشر بووە. یەکێک لەو مەتالبە بەڕەسی تاریخی شکلگیری بە قودرەت گەیشتنی ئیسلامی سیاسیە. ئێمە لە بەرنامەکان پێشووی تلەڤیزیۆنی ئیسکرا بارها لەسەر مەسەلەی ئیسلامی سیاسی، موقعیەتی ئیسلامی سیاسی لە منطقی خاوەرمیانە، لە ئێرانە، لە تورکیا، سووریا، عێراقا و جەدال و کشمکشێکە وجودی هەست و ئیسلامی سیاسی بەشێک لەم موقعیەتەسە و ئەم جەدال و کشمکشەسە باسمان کردووە. بە مناسبەتگەر مختلف لە چەند بەرنامە، یا توان بێژم لە چەندین بەرنامە، موقعیەتی ئیسلامی سیاسی لە ئەم مناطقی خاوەرمیانەمانە موردی بەڕەسی قەراردا بێت. لە سێ بەرنامە محەممەدی ئاسنگەران و نەسرینی ڕەمەزان عەلی لە ئەعزای ڕەهبەری کۆمیتەی کورسان حزبی کۆمونیستی کارگەری ئێران هاتوون و بەڕەسیەکی تاریخیان لەسەر بە قودرەت گەیشتنی ئیسلامی سیاسی لە چەندەهەی گذەشتە و تاییس ئەنجام داوە. متنی کتبی ئەم مەتالبە، ئەم بەڕەسیە لە شمارەگەر ئیسکرا تا 850 قابلی دەسترەسە. هەروەها ئێوە ئەتوانن بە ڤیدۆ و بەرنامەگەری تلەڤیزیۆنی ئیسکرا لەسەر ئەم مەباحسە دەسترەسی پێیا بکەن، هەم لە پێشی فەیسبووکی کۆمیتەی کورسانە و هەمینکێ پێیژی سایتی ڕەوزەنە و هەروەها سایتی تلەڤیزیۆنی کانالی جەدید. و ئەگەر ئێوە بتوانن هەموو ڕۆژێ بەرنامەکانی تلەڤیزیۆنی ئیسکرا تاقی بکەن، ئێمە ئەم بەرنامەگەرە مجددەن تکرارەکەینەوە و ئومیدوارم بتوانن ئەم کارە بکەن و لە دیدگای ئێمە و دیدگای کۆمونیزمی کارگەریەوە ئەم بەڕەسیە تاریخی موردی تەوەجۆتان قەرار بگرێ و مەسەلەی ئیسلامی سیاسی بە قودرەت گەیشتنی موقعیەتی لە منطقی خاوەرمیانە، جەداڵی وائیسە وجودی هەست، سەرەکی جمهوری ئیسلامیە، داعش، تورکیا، دەوڵەتی مەرکەزی لە عێراقا، هەروەها دەوڵەتی ئەقلیمی کوردستان، تەواو ئەمانە مەباحسێکن کە بلخل دری ئەم بەڕەسیە وجودی هەست. نکتەیەک تر کە مهمەوە لەم شمارەی ئیسکرا ئیشارەمان پێکردا، ئەخیراً لە شاری سنا جمهوری ئیسلامی اقدامی کردووە کە 1000 نەفەر دەفزەنی بە 1000 دەف و جەمۆ کردگە لە مەحەللەی لە سەرای خسرەواوە لە شاری سنا و بۆ مەکاری کردووە و بە جێگەی ئەوە بۆ ئەوە بەر بگرێ بە موسیقی مۆدرن و مۆزیکی مۆدرن و خەلاسی فەرهەنگی، مبارزەی بۆ خەلاسی فەرهەنگیە کە مردمەکان ئەم ئەقداماتی بە نەزەر من زۆر نازل و پێشپا ئوفتادەست بە نسبەت موقعیەتێکی فەرهەنگی و سیاسی مردم و کۆمەڵانی خەڵک بە تایبەت جەوانان
لاستقبالك لموزيكي غربي مودرن وامروجي وشاديك امرو وجود يسلم نو موزيكا ايكا كاريكي زور نازلي حاشيه ولا ابي مردم مواظبن نكفنا داوي ام نوع اتعب الجوانان وتركيبكي زور لجنان لنو ام دف زنگراهس نكفنا ناو داوي ام نوع اقداماته كإقدامات حكومتية لواقعة وجمهورية إسلامية نهادقري جمهورية إسلامية هان لبشتيو أم إقدام النازلة حاشية بالأخرى شتيكة كجمهورية إسلامية كريكيا وكو ألتناتيبه وكو بشي لبرنامكاني خوي لمقابل وعليه مودرنيزميكا كإمرو لجامعي كرسانة بتعب لشاركانا وجودي هز وفراوانا وموردي استقبالا وبشي عمده لجواناني كنشكو كل شاركاني كردسانا متعلقا بموزيكي مودرن زندگي مودرن تفكري مودرن ام اقدامي كروكا اما بقلمي عبدالي قول پريان لشماري 850 اسكرا مطبع نسياوكا اتواني بيخوين مطبع تركا وجودی هست و اطلاعیه که حزب کمونیستی کارگری ایران داویه پیش آورده که اخیرا خامنه ای رهبری رژیم فاشیستی جمهوری اسلامی اعلام کرد که دوچرخه سواری جنان لملای عام حرام و عملا دارو دسته حزب الله و او باشی بسیجی خوی بسیج کرده که لهر که جنان بدوچه خسواری و لملی عما ظاهر بن حمله پیب کرد که امیشه به نظری من سیاستی که ناکام و شکست خورده است و اساسا امنوع اعلامی فتوه یا امنوع قصه گره که اخیرا عناصری کسی فی جمهوری اسلامی لموردی حمله به جنان و یا حمله به جامعه و یا لمسئله دوچرخه سواری جنان ایکن شتیکه که امتحانی خوی پس داگا و مردم و مدرنیزم مردم و اعتراضی بتایبد جنان و دفع لموقعیت که خویان خلیکن کسبیه کن و خویان جیا کن و لسنن و فرهنگی اسلامی مذهبی و مرد سالاری که جمهوری اسلامی سال هاست گره که امریکا در نتیجه تنی پی نادن هر بل خامنه ای امام جمعه شهری مریوانش هم فرمایش گریه فرمو ولی مردم جایانه داو و سیاستی او که شرکتی جدان لدوچرخه سواری روزهای سه شمه بدون خود رو حرام و ابی بری پی بگرگی ناکام بود مردم شاری سنو مریوان و سخز و چند جگه تر به حمایتگره که عملی و میدانی جنان و کران پا به پای یک لکنار یکا دوچرخه سواریان ادامه دا و ایسش کماکان دوچرخه سواری روزهای سه شمه بدون خود رو لفریک شارکانی ایرانا و بتایبت لشارکانی کردستانا و مریوان و سنو جگه ترشا بردوام فتوه یا قصوباسی آقای خامنه ای و کجنان ملای عامه با دوچه خسواری و زهر نوون بالاخره جنان و پیوان جوانانی کنیشک و کری شاری قزوین هر دوی که جوایان داو و مراسمه که زور گوره دوچه خسواریان برگزار کرد و شرکتی ده و یا بجم زیادتر صدها کنیشک و کوری دوچرخه سوار در شهر قزوین و عملا به شکل جوایان داو ایتر معلومه مشخص حال و وضع ام نوع گفتاگره که سرانی جمهوری اسلامی دن حزب کمونیست کارگریش لم رابطه اطلاعی که داو هر به مسائل اشاره کرد نکته ایتر که مطلبه که لنسانی نودینیان تحت عنوانی مردمی کرسان و جنبشی دادخواهی لکشتارگری دهه شصت ایوه خودتان زانن که مسئله
کوشتارهای دهه 60، قتل عامی زندانیانی سیاسی لە دهه 60 ئەخیراً بەسەب بەرجەستەتر بووە، هەرچەند لە تێی سێ دەهەی گذشتە مردمی شارەکانی ئێران بەتایبەت ئەو خانەوادانە و عەزیزەکانیان لە دەستاوە بێدەنگ نەبوون، سکوتیان نەکروە. مرتب هەر هەفتە هەر مانگ بە مناسبەتهای مختلف و جۆرە و جۆرە لە خاوەران کە مەحەلی تەجەمموعی ئەساسەن خانەوادەی فعالینی سیاسی ئیدام شده بوو تەجەمموعیان کردووە، و هەر خودیان فعالینە لە داخلی ئێرانە چەندین نەهاد و تەشەکولیان دروستکردە کە مادەرانی پارکی لالە یەکێ لەو کەس لەو نەهادگرنەوە دەها ئبتکاراتی ترکە هەم لە شارەکانی کوردستانەوە هەم لە سەتی سەرەسی بەتایبەت لە تارانە وجودی هەست. لە خارج کشوەرە مەسەلەی قەتڵی عامی زندانیانی سیاسی دەهەی 60 پرۆژەیەکی زۆر مهم بووە لە دەستوری کاری فعالینی سیاسی کە هەن لە خارج کشوەرە. لەم رابطە تریبوناڵی بین المللی مەحکومیەتی جمهوری ئیسلامی بە عنوانی جنایەتکارێکی جەنگی بە عنوانی جنایەتکارێکە قەتڵی عامی کردگە لە دەهەی 60 و فعالینی سیاسی ئیدام کە وەک پینوشە وەک دەها دیکتاتۆری تر بەحسێکی زۆر فعال بوو. سێ دادگا لە لەندەن و لاها ئیجاد بوو، تەشکیل بوو، بەرگوزار بوو بە باحسی ڤیدۆیی ئەم دادگاگەرە لە یوتوب و میدیای ئیجتماعی قابلی دەسرەسە و جمهوری ئیسلامی بە عنوان ڕژیمێکی جەنایەتکار کە قەتڵ عامەکە بە مردم ئیعلامیان کردگە ئەیوەخشی نەفەراموشەکەین عەلەیهی ئەم قەتڵ عامگەرە، و بەتایبەت قەتڵ عامی دەهەی 60 ئێعترازیان کردە. و ئاخیراً بە خۆتان شایەن هەتوو گوێچکەشتانداگە بە ئیزهاراتێکە بە ئەلەنیکردنەوەی یەکی لە نەوارەکانی منتەزەری کە لە تەک هەیئەتی مەرگە کە کومیتێک بووگە خومینی جەلاد دەسووری داوە کە توای ئەو زندانیانە ئیعدام بکەن، جەلەسەیەکی بووگە و ئەم قەتڵ عامە لە زوانی ئەوانیشەوە منتەشر بووە. فکرەکەمەوە ئێمە ئەتوانی لە شارەکانی کوردستانە لەسەر ئەم پرۆژە موعەنە کار بکەین، فعالی بۆ پەیا بێت، دڵسۆزگەرێکی بۆ پەیا بێ، لیستی ئەسامی ئەو کەسانە وا لە زندانەکانی جمهوری ئیسلامیە فعالی سیاسی بوون تا ئیسە دەسرەس نییە، حتا مەحەلی دەفنی تعدادیان خانەوادەکانیان نازانن. بۆ ئەمە کە ئەم مەحکومیەتە مەحکومیەتی جمهوری ئیسلامی بە عنوان ڕژیمێکی جنایەتکار سەندیەتێکی زۆرتری پەیدا بکە و لە دەختیاری ئەفکاری عمومی جەهانیە قەرار بگرێت، ئێمە داواکەین لێوە کە لیستی ئەو کەسانێکە ئێدام بوون لە سێ دەهەی گذشتە بەتایبەت لە قەتڵ عامی دەهەی 60 ڕۆشتۆکن. ئەگەر مەحەل دەفنیان مشخصە ڕۆشتۆ بێت، ناویان، ئەسامیان، ناوی خانەوادەگیان، تەعلوقی حتا حزبی و سیاسیان، تەواوی ئەمانە مهمە. و لە کوردستانە بجز قەتڵی عامی زندانیانی سیاسی لە دەهەی 60 لە توولی زیاتر لە سێ دەهەی گذشتە بە وەسیلەی میلیتاریزمی جمهوری ئیسلامی دەها و سەدها نەفەر گیانی خۆیانیان لە دەست داگە. لە نەتیجە ئەمەیشە یەکێ لە جنایەتگەری جمهوری ئیسلامیە. لیستی ئەم ئەفرادیشە هێشتا کەماکان مشخص نییە. ئێمە لەگەڵ ڕژیمێکی فاشیستیە دەرگیرین، هەروەها وەختی خۆی ئاڵمان لەگەڵ ڕژیمی فاشیستی هیتلریا دەرگیر بووە، ئیسە لە چەندین جێگا ئەسامی ئەو کەسگەرە بە وەسیلەی فاشیزمی هیتلری گیانی خۆیانیان لە دەستاگە حالە دەسرەسی عمومیە، گوڵبارانە کردێن، یادبودیان گرامیە ئەوێت، مەراسمە گرن بە مناسبەتی ئەو کەسگەرە. و ئێمە ئەبێم کارە بکەین و لیستی تەواوی ئەو کەسانە کەم لە زندانەکانە قەتڵی عام بوون لە دەهەی 60 یا لە سێ دەهەی گذشتە و هەموو کەسانە کە لە سەری میلیتاریزمی نظامی جمهوری ئیسلامیەوە لە کورسانە گیانی خۆیان لە دەست داگە، ئەبێ فەزای ئیجاد کەین کە ئەم جەنایەتی جمهوری ئیسلامی بەرجەستە بێتەوە.
ئێمە ئەتوانین لە فرەجێگا شوعار نووسی بکەین، بنووسینە ئەوەخشینە فەراموشیەکەین. بە جەنایەتی جمهوری ئیسلامی نە قابلی بەخششە نە قابلی فەراموش شدەنە. پرۆسەیەکی سیاسی دەستی پێکردگە نەهادهای بین المللی ئەلعان فرەتر مۆتەلەعن لەم جەنایەتە کە جمهوری ئیسلامی لە سێ دەهەی گۆزەشتا کردوویە لە زوانی خۆیانەوە. ئێمە ئەمانمانم بیستووە و چه بەسا کەمپینێک فعالیەتێکی زۆر متمرکزتر ئاگاهانەتر ئیجاد بێ و ڕێگە حەلیشی بە نەزەر من ئەوڵین ڕێگە حەلی وەسەکە لە میدیای ئیجتماعیەوە و هەردی ئەم کارزارە ببین و میدیای ئیجتماعی ئەم لیستە ئەم ئەسامیە ئەم تعدادە هەم قەتڵ عامەکانی داهێشت و هەم ئەو کەسگەلەکە لەسەر میلیتاریزمی نظامی جمهوری ئیسلامی گیان خۆیان دەستاوە مشخص کات. هەر لەم رابطە حزبی کۆمونیستی کارگەری بەیانیەکی داوە و لەم بەیانیە ئێمە ئەلامان کردووە کە بەیانیەکی داوە وتیمانە کە دنیا ئەشێ بزانێ جمهوری ئیسلامی عاملی یەکێ لە گەورەترین کوشتارهای سیاسیە لەم عەسرا لەم شرایطا لەم دەها لە قەرنی ٢١ەکە. و ئەم بەیانیە کە بە جوزیاتۆ لەسەر کوشتارهای جمهوری ئیسلامی بەحسی کردووە بە زوانی ئاڵمانی، بە زوانی ئینگلیسی، بە زوانگە مختلف تەرجمە بووەوە لە اختیاری نەهادهای جمهوری ئیسلامی، نەهادهای کە مەبوود بە مەسائلی حقوقی بەشەرن قەراری گرگەوە لە ڕاستای مەحکومیەتی جمهوری ئیسلامیە هەست. دلیلی ئەم کارە وەسەکە بلەخەرە ئەمە پرۆسەیەکی سیاسیە لەسەر فشار هاوردن و ئیفشای سیاسەتێکی جەنایەتکارانەش کە جمهوری ئیسلامی کردووە و ئەمە ئەمرێکی سادە نیە. نوکتەیەک تر کە ئیمڕۆ مۆردی بەحسە لە مەسائلی سیاسی جامعە بازگشایی مەدارس. بازگشایی مەدارس لە ئێرانە وەکو فرەی کشوەرەکان نییە کە بە شکڵی عادی مەدرسە بازەوێ هەموو منداڵان فەقیر و دارا لە هەموو سطوحی مختلفی ئیجتماعی و تەبەقاتی ئەڕۆنە مەدرسە و کاری خۆیانەکەن و لە مەدرسە ئیدامە تەحسیل دەن. لە ئێرانە مەسەلەی ئیدامەی تەحسیل و چوونی مناڵان بۆ مەدرسە مەسەلەیەکی سیاسیە، تەبەقاتیە، ڕەبتێکی زۆر مستەقیمی هەیە بە مەعیشەت و زندگی و ژیانی خانەوادەهایە کە مناڵەکانیان ئەنێرن بۆ مەدرسە. شکافە تەبەقاتیە کە ئەلعان لە جامەعە وجودی هەست و ئەم شکافە تەبەقاتی هەر ڕۆژ گستەرەتر و وەسیعتر و عەمیقترە بێتەوە. سەبەبی تەرکی تەحسیل و مەحرومبوونی چەند ملیۆن مناڵە لە ئێرانە. فعلاً ئامارەکان ئەعلامیان کردوە ١٢ ملیۆن نەفەرش لە مەدرەسە و لە عین حاڵا ئەعلامیان کردە خۆیان سەرانی جمهوری ئیسلامی مرکزی ئاماری جمهوری ئیسلامی کە زیاتر لە ٤ ملیۆن مناڵ لە تەحسیل مەحرومن و ناچنە مەدرەسە. بە تبقی خەبەرگەرێکە خەبەرگوزاریگەری شارەکانی کوردستانیش ئەعلامیان کردووە مۆجی تەرکی تەحسیلی مناڵان بە تایبەت مەریوان و سۆڵاوە و چەند جێگەی ترا مرەتەبەن ڕوو بە گۆستەرشە لە مەهاباد لە بانە هەروەها و لە تەحسیل مەحرومەوە. دە نەتیجە ئەم مەسەلەیەکی تەبەقاتی خانەوادەگەرێکە حقوقی خواردتر لە ١.٥ ملیۆن یا ملیۆنێکیان هەست و سەتحی مەعیشەت ئەگەر قەرابێ لە سەتحی ژێر خەتی فەقرابێ ئەبێ حقوق و مەزایا زیاتر لە ٣.٥ ملیۆن تمەن بێت لە خەم سەتحی مەعیشەتە کەمە یەکێ لە قوربانیەکانی منداڵانەکە مەحرومیانەکە لە چوون بۆ مەدرەسە. ڕێحەل ئەوەسەکە مەدارس بازگشایی بووە، ئەمکانی تەجەمع و دیدار و گفتگووی هەم خانەوادەهای محەسڵین وجودی هەیە و معلمین و هەم اینکێ ئەبێ بە مۆزیەتە ئێتراز کریێ و ئەمە ئەمەڵیە و ئەمکانی هەست و ئێمە بارها و خۆتانە زانن بارها دیکتانە ئەو هەزینانە و سەرفی
ملیاردیە سەرفی جەنگی جمهوری ئیسلامی لە دفاع لە بەشار ئەسەدا لە سووریاوێ، ئەو ملیاردها دلارە کە ئەنرگی بۆ حمایە لە بەشار ئەسەد کە سەری لە بانتر لە 70 ملیارد دلارە، ئەو هەزینە ملیاردیە وا لە اختیاری حماس و حزب الله و جەریاناتی تر لە یەمن و جێگەر لوبنان و جێگەر مختلفە قەراری گرتووە. ئەو بودجە کەلانە ملیۆنیە کە لە اختیاری سپای پاسداران و حوزای علمیە هەست، پشتمانە ئەتوانێت لە ئێرانە بۆ ساڵهای طولانی تەحسیل ڕایگان بکات. هیچ کەسی مەجبور نەوێت لە گیفانی خۆی، هیچ خانەوادەیەک مەجبور نەوێت لە گیفانی خۆی هەزینە بکات بۆ تەحسیلی منداڵانی. بەڵام لەلایەکەوە ماشینی جەنگی بۆ ئیسلامی سیاسی جمهوری ئیسلامی هەزینەیەکی زۆر بانی ملیارد دلاری لە مەعیشەتی مردم کەم کردووەسەوە لە خزمەتی ئیسلامی سیاسیە، بۆ هەمین کە شکافێکی تەبەقاتی جددی لە ناو جامعەی ملیۆنی ئێرانە ئیجاد بووەوە. سەتحی مەعیشەتەکان کەمترن لە 1.5 میلیۆن، میلیۆن و نیمێکە کەمتر لە خەتی فەقر، چوابەرابەری خەتی فەقر کەمترە بازرە لە بعضی شارەکانە. ئەمانە شرایطێکی بە وجود هاوردووە کە منداڵان لە تەحسیل مەحروم بن. ئێمە ئێژین ئەمەلیە کە لە ئێرانە بێژین مطالبەی تەحسیلی ڕایگان بکەین بە مطالبەیەکی کاملەن سەراسەری و تەحسیل ڕایگان بێت بۆ ئەو خانەوادانە ئەحتیاجیانەست بە کومەکی ماڵی بۆ ئیدامەی تەحسیل منداڵەکانیان ئەم کومەکیانە پێ بکریە. نوێشت ئەفزار بە شکلی ڕایگان لە مەدارسا لە ئەختیاری موحەسڵە قەرار بگرێ. ڕۆژی یەک وەعدە غەزای گەرم بە مەحەسڵ بدریێ. هەزینەی ئەیاب و زەهاب و ئۆتۆبوس و ڕەفت و ئامەدی موحەسڵین ئەبێ مەجانی بە وەسیلەی دەوڵەت تەئمین بێت. خۆراک و بەهداشت و مەعایناتی پزیشکی ئەبێ بە شکلی ڕایگان بە شکلی رووتین لە اختیاری موحەسڵین قەرار بگرێ و هیچ خانەوادێک مەجبور نەوێ بۆ نەخۆشینی منداڵەکانیان پول هەزینە بکەن. ئەمانە عملیە و ئەمانە خاستکارێکی واقعاً تودەی ئیجتماعی و منطقیە. یەکی لەو فرسەتانە گوا وجودی هەست بۆ تەرحی ئەم خاستانە 13 مهرە کە قەرارە بە وەسیلەی معلمان تەجەمعاتێک بەرگوزار بێت، فەرمان ڕۆژی معلم. ئێوە فراخانە دەین، دعوەتانەکەین لەم تەجەمعاتە شرکت بکەن. ئەم مطالباتە بەتایە بە تەحسیلی ڕایگان بکەن بە شعاری ئەسڵی خۆتان و مطالباتی کە مەربووتە بە تەئمینی ئیدامەی تەحسیلی منداڵان لە مطالباتە بینووسن، لە پلاکارتەکانە بینووسن. و مهم ئەوەسە کە جامعەی ئێران، شارەکانی کوردستان کە هەمیشە تەجەمعاتی معلمینیان حمایەت کردووە بێن و بە دەستکردنەوەی ئەم مطالباتە لەخرە لە 13 مهرا فعالانە شرکت بکەن. تا بەرنامەیەکی تر بۆ نگای هەفتە، خۆشی گشتان ئارزووی منە.